جمع مالا وعدده. لەزەتی ماڵیش بەس بۆ کۆکردنەوە و ڕەقەمە، ئەینا بە واقیع ئەونە تەمەنی نییە بیخوا. یەکێ لە حەکیمەکان وتی کابرایەک ئەونە سەروەتی هەیە، ئەویش وتی ئەونە تەمەنی هەیە تا ئەو سەروەتە بخوا بکوژێ؟ وتی نەوەڵا. پیامبەری خوا صلی بازنەیەکی کێشا، خەتێکی بازنەی کێشا و لەناو بازنەکە خەتێکی کێشا بۆ دەرەوەی بازنەکەی تێپەڕان، فەرمووی ئەم بازنە ئەمە ئەجەلی ئادەمیزادە، ئەم خەتە لێرەوە چۆتە دەرەوە ئەمە دەستی تەماحی بەشەرە ئەڕوات بۆ ئەو پەڕی ئەجەل، لە ئەجەل زۆر دوورەکەوێتە بەڵام ئەجەلی قرتێنێ، یەعنی دڵنیایە و نەتەمەنی پێ نییە بیخوا، کەچی ماڵ و سەروەتەکەی لحب الخیر لشدید، بەڕاستی زۆری خۆش ئەوێ زۆر لە دڵیایەتی، بۆیە دائیمەن دینار بەڕاستی ناری قیامەتە و درهەمیش هەمی دنیایە و دۆلاریش لارە، بۆیە خوای گەورە وا عقوبەی دا ڕەسمی کافرێکیشی تیا داناوە بۆ ئەوەی ئەونەی تر فەسحی کا لەبەر چاو کە ئەمە ناوی خواشی پێوە نییە، لەبەرئەوە ئەمە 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 نیعمەتەکانی دنیا ئەوەندە عقوبەی لەگەڵا هەیە.